سڵاو بەڕێزان، ئەم کاتتان باش. خۆشحاڵم لەم دیدارە تایبەتە لەگەڵ دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی کۆمەڵێک بابەت تایبەت بە دۆخی زانکۆکان و ئەو پێشهاتانەی کە بوونەتە لەمپەر لەبەردەم ئاستی پێشکەوتنی زانکۆکان تاووتوێ دەکەم. وەک ئاشکرایە کە زانکۆ ئەو ناوەندە مەعریفەیە کە تەواوی چاوەکانی کۆمەڵگا، حکومەت، سیاسەتمەداران، ئابووری، بازاڕ لەوەی کە وەک دەروازەیەکی گرنگ بۆ گۆڕانکاریەکان لە کۆمەڵگەدا وێنا دەکرێت. ئەو سیستمەی کە وەک مەنهەجی خوێندنی زانکۆیی لە زانکۆی سلێمانی پەیڕەوی دەکرێت تا چەند لەگەڵ ئاستی زانکۆکانی جیهان یەک دەگرێتەوە؟ بۆچی تاکو ئێستا زانکۆکانی ئێمە نایانتوانێت وەڵامدەرەوەیەکی باشی خواستە ئابووریەکان بن لە بازاڕدا؟ ئەگەر گرفتێک هەبێت چۆن چارەسەر دەکرێت؟ من لەسەر ئەم هەموو ئەم بابەتانە و کۆمەڵێک بابەتی دیکەی تایبەت بە دۆخی خوێندنی زانکۆ بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان قسە لەگەڵ بەڕێز دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی دەکەم. دکتۆر سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ ئێوە، بەخێر بێن. دووبارە بەخێر بێیت. زۆر سپاس، ئێوەش بەخێر بێن. سەرەتا یانی پێم خۆشە بەدەر لەو مەفهومە عامەی کە بۆ چەمکی زانکۆ هەیە لە ڕووە زانستیەکەوە چەمکی زانکۆ دەلالەتە لە چی مەدل و مانایەک یانی؟ بەڵێ دیارە زانکۆ یەکێکە لە هەرە ناوەندە ئەکادیمیە زانستیە ڕۆشنبیریەکان لە هەموو کۆمەڵگایەکا. و بە تایبەتی زانکۆی سلێمانی خۆتان ئەزانن کە ساڵی 1968 دامەزراوە، یەکەمین زانکۆ بووە لە کوردستانا و ئەم زانکۆیە بۆ ئەم شارە و بۆ کوردستان لەو کاتەدا بۆتە مەڵبەندێکی ڕۆشنبیری گەورە کە چاوی هەموو خەڵکی لەسەر بووە و هەموو کەس سوودی لێ بینیوە بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری کۆمەڵگا. لەبەرئەوە لە هەر شارێکا زانکۆ هەبووبێ ئەو شارە بە شێوەیەکی خێرا پێشکەوتنی بەخۆیەوە بینیوە بەتایبەتی لەم دوایشا کە زانکۆکانی کوردستان لە دوای ڕاپەڕینە مەزنەکەی ساڵی 1991 ئێمە لە کوردستانا تەنها یەک زانکۆ هەبووە ئێستا ژمارەی زانکۆکان ژمارەیەکی زۆرمان هەیە یاخود ئەو کاتە بڵێن دوو زانکۆ یا سێ زانکۆ هەبوو ئێستا ژمارەی زانکۆکان زۆر زۆر گەورە بوون ئەمە بەرەو پێشچوونێکی گەورەیە لە کۆمەڵگەی ئێمە ڕوویداوە. ئەم وێنایەی کە بەڕێزت وەکو سەرۆکی زانکۆ بۆ زانکۆ هەتە یانی توانیوێتی وەڵامدەرەوەیەکی باشی خواستەکانی کۆمەڵگا بێت، چونکم وەکو بەڕێزت ئاماژەت پێکرد کە زانکۆ ناوەندێکی مەعریفی گرنگە بۆ دەرچەیەکە بۆ یانی ڕوودانی هەر گۆڕانکاریێک لە کۆمەڵگەدا، بەڵام لە پەنای ئەم بۆچوونەدا بۆچوونێک پێی وایە کە زانکۆکانی ئێمە هێشتا نەگەشتونەتەوە ئاستەی کە کاریگەری لەسەر کۆمەڵگا دانێت، لەگەڵ ئەم بۆچوونەدا دەقیق هاوڕایت؟ من دوو بەشە ئەمە زانکۆ لە ڕابردووە لە سەرەتای دروستبوونیەوە هەتا ڕاپەڕین و لە دوای ڕاپەڕین و هەتا چەند ساڵێک زانکۆکان بەڵێ سەرچاوەیەکی ئەکادیمی زانستی و ڕۆشنبیری گەورە بوون لە زانکۆ کە ڕۆڵێکی گرنگیان بینیوە بەڵام ڕەنگە بەهۆی ئەو هەموو قەیرانانەی کە ڕووی لە کوردستان و لە ڕووی لە عێراق کردووە زانکۆکان لەو ئاستەیا نەبووبوون لە کاتی ئێستایا و هاوشان لەگەڵ زانکۆ پێشکەوتووەکانی جیهانا نەیانتوانیبێ بڕۆن بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە ئەتوانین بڵێن کە یعنی زانکۆیەکی دواکەوتونین زانکۆکانمان دواکەوتونین لە وڵاتانی دنیا بەڵام نەمانتوانیوە بە ئاستی ئەوان بڕۆین. باشە کە نەتورا یانی بۆ نموونە کە نەتوانراوە ئەمە بکرێ هۆکارەکە چییە؟ یانی خۆ. وەکو پێم وتی ئەو کۆمەڵێ قەیران بووە، قەیرانی دارایی هەبووە، قەیرانی سیاسی هەبووە لەم وڵاتە، کۆمەڵێ قەیرانی گەورە، قەیرانی ژینگەیی هەبووە لەم وڵاتە، قەیرانی زۆر قەیران هەبووە، ئەم قەیرانانە بوونەتە هۆکارێ بۆ ئەوەی کە ئاستی زانکۆکان بەرەو پێشەوە نەڕۆن. تۆ بۆ خۆت یانی ئەو ڕەوشەی کە لە زانکۆی سلێمانی هەیە لە ڕووی پەیڕەوکردنی مەنهەجی خوێندنی زانکۆیی تا چەند لێی ڕازیت؟ یانی لە ئاست تموحی ئێوەدایە؟ من ئەمەوێ پێش ئەوەی وەڵامی ئێوەت بەمەوە بۆ ڕوون کەمەوە کە زانکۆی سلێمانی لەگەڵ هەبوونی ئەو هەموو قەیرانە دارایی و قەیرانە سیاسیەی کە لە کوردستانا هەبووە لە ساڵی لە ماوەی چوار ساڵی خۆیدا توانیویەتی پێش 10,000 زانکۆ بکەوێت لە جیهاندا یانی ئەمە وێنێکی گەورەیە لە ڕووی ranking ەوە کە زانکۆی سلێمانی ئەتوانین بڵێن بە هۆی هەبوونی ئەو قەیرانە گەورەوە کە ئێستا بەو شێوەیە پێشکەوتنی بە خۆیەوە بینیوە و هەر بەردەوامیش ئەبین. دیارە ئێستا تەقریبەن ئەو قەیرانەی کە لە کوردستانا هەبووە تۆزێ کەم بۆتەوە، بە دڵنیاییەوە لە ساڵانی داهاتووە هەنگاوی باشتریش ئەنێین. حەتمەن بابەتی هەڵسەنگاندنی زانکۆکان و ڕیزبەندییەکەی یەکێکە لە پرسیارە گرنگەکانی من، بەڵام پێشەوە دەمەوێت پێم بڵێیت یانی تا چەند بابەتی قوتابی و مامۆستا بۆ خۆی کە سەنتەری خوێندنی باڵایە لە وڵاتی ئێمەدا ئەمان چی پەیوەندیەکان بە بابەتی پێشکەوتنی زانکۆکانەوە هەیە؟ یانی بۆ نمونە ڕەچاوکردنی خواستی قوتابی بەپێی ئەو پسپۆڕەی کە خۆی دەیەوێت تا چەند گرنگە بۆی ئاستی زانکۆ لەم حاڵەی کە هەیەتی ببرێتە حاڵێکی باشتر؟ بەڵێ ئێمە لە ساڵی 2016 زانکۆی سلێمانی. و لەگەڵ زانکۆکانی تری کوردستان لە وەزارەتی خوێندنی باڵاوە ڕیفۆرمێک کرا لە وەرگرتنی خوێندکارانی پۆلی دوانزەدا. ئەو ڕیفۆرمە بەرەو ئەوە بوو کە خوێندکار سەنتەر بێ و خوێندکار بە ئارەزووی خۆی بێت و بچێتە ئەو بەشانە و ئەو کۆلێجانەی کە ئارەزووی لێ ئەکا نەک دەرەجەکەی بڕیار با لەسەر چوونی بۆ ئەو بەشە و بە خۆشحاڵیەوە کە ئەمە نەجاتمان بوو لەو قبوڵە مەرکەزیەی کە پێشتر خوێندکار ئەیناڵان بەدەستیەوە کە ئەبوایە دەرەجە مقیاس بوو بۆ چوونی بۆ هەر کۆلێجەوە تا بە ویست و ئارەزووی خۆی ڕوونە. نەبوو بەڵام ئێستا ئەوەتی بەو سیستمە ئەڕۆین زانکۆی سلێمانی و زانکۆی سەڵاحەدین و هەموو زانکۆکانی تری کوردستان گۆڕانکارییەک و ئاستبەرزییەک هەست پێ ئەکەین لە مستەوای خوێندکارا. دکتۆر لە ئاست تموحی ئێوەدا بوو، لە ئاست ئەو پێشبینیانەدا بوو کە ئێوە بۆتان هەیبوو؟ بە دڵنیاییەوە ئێمە feedback ێکمان وەرگرتووە کە ئێستا خوێندکار زیاتر لەو کاتەی کە قبوڵی مەرکەزە بوو مورتاحە، زیاتر هەست بە مەسولیەت دەکات، زیاتر ئەیەوێت زانستەکە وەرگرێت. ئەمانە هەمووی وای کردووە کە ئێمە بەم سیستمەی کە خوێندکار بە ئارەزووی خۆی دێتە کولیەوە پشتگیری بکەین و هەموو زانکۆکانی ئێمە پشتگیریمان کردووە کە بەم سیستمە تازەیە بێت. بەدەر لەمە بەڕێزت پێم وابێت چەند مانگێک وەکو سەرۆکی زانکۆ بە فەڕمی دەستبەکاری لە پۆستەکەت، تۆ بۆ خۆت بەدەر لەو سیستمەی کە خوێندنی باڵا بۆ پێشکەوتنی زانکۆکان هەیەتی، یانی ڕوئیا و دنیابینی تۆ چییە بۆ پێشکەوتنی زانکۆکەت، یانی دەتەوێت چی بکەیت؟ بەڵێ ئێمە لەسەر چەند ئاستێ بەڕاستی ئێمە پێویستمان بەوەیە کە زانکۆی سلێمانی پێش بخەین، بە تایبەتی لە ئێستادا خۆت دەزانی پەیوەندی ئەکادیمی لەگەڵ زانکۆ جیهانیەکانە یەکێکە لەو خاڵانەی کە ئێمە کردوومانەتە ئەولەویەت و کە ئەبێ پەیوەندیەکی باشمان هەبێ و زانکۆی سلێمانی لەبەرئەوەی کۆنترین زانکۆیە و ئاست لە ڕووی ranking یشەوە ئاستێکی باشی هەیە لەگەڵ نزیکەی زیاتر لە 100 زانکۆی جیهانە MOU مان هەیە ئەمە کردوومانە بە بەرنامەی کار و هەموو زانکۆکان کار لەسەر ئەمە ئەکەن. خاڵی دووەمان کە ئێمە لە بەرنامەمانە ئیشی لەسەر کەین ڕیفۆرمی پرۆگرامی خوێندنە کە جەنابت ئەو پرسیارەت لێ کردم. ڕیفۆرمی پرۆگرامی خوێندن پێشتر سیستمێک هەبوو، ئەم سیستمە سیستمێکی کۆن بوو، خوێندکاران لەسەری ئەڕۆشتن. باشە. بەڵام لە ساڵی پارەوە زانکۆکان بڕیاریان داوە کە لە بۆ ساڵی خوێندنی 2019 2020 سیستمی Bologna Process کە یەکێکە لە سیستمە پێشکەوتووەکانی دنیا پەیڕەو بکا، ئەم سیستمە لە 46 وڵاتی ئەوروپا ئەخوێنرێ، سوودی ئەم سیستمە ئەوەیە کە خوێندکار وا لێ ئەکا بتوانێ لە داهاتوودا بۆ دەستکەوتنی هەلی کار مونافەسە لەگەڵ خوێندکارانی وڵاتە جیهانیەکانا بکا، لەگەڵ خوێندکارانی وڵاتانی ئەوروپاشا بکا بۆ دەستکەوتنی کار. باشە دکتۆر یەعنی بۆ نمونە لە کاتی هێنانی هەر سیستمێک بۆ هەر زانکۆیەک خۆت دەبێت یەعنی بۆ نمونە ڕەچاوی بارودۆخی ژینگەیی و ئاستی کۆمەڵگایش بکرێت یەعنی بۆ نمونە ئەو واقیعەی کە لە ئێستا لە هەرێمی کوردستان دەگوزەرێ توانای وەرگرتنی ئەم سیستمەی هەیە؟ بە دڵنیاییەوە ئێمە ساڵی 2018 2019 ئەم سیستەمان وەکو pilot project ێ بەکارهێنا وامان لێکرد لە چەند بەشێکا تاقیمان کردەوە بەکارمان هێنا ئەم سیستمە و دەورێکی زۆر باشی هەبوو و لەلایەن مامۆستایان و لەلایەن خوێندکارانەوە بەرەو پێشچوونێکی باشی تیا هەبوو و بەرەو ڕووی ڕۆشتن مامۆستایان و خوێندکاران وای ئەمە وای لێکرد کە ئێمە وەک زانکۆی سلێمانی وەک وەزارەتی خوێندنی باڵا بڕیار لەسەرەوە بدەین کە ئەم سیستەمە پەیڕەو بکەین وەکو جەنابت وتت بە دڵنیاییەوە هێنانی سیستم لەوانەیە لە هەندێ جارە پەیوەندی هەبێ بەوەی کە لەگەڵ ژینگەیەکا نەگونجێ یا لەگەڵ زانکۆیەکا نەگونجێ بەڵام ئەم سیستمە واکە کە لەگەڵ هەموو زانکۆیەکا گونجێ سیستمی پرۆگرامی خوێندنە وا لە خوێندکارەکە کە خوێندکار چەقی خوێندن بێ و مامۆستا تەنها ئەوە نەبێ مامۆستا وانەکە بڵێتەوە و مامۆستا مەسدەری فێربوون بێ. دکتۆر هەر مەبەستمە لە چوارچێوەی زانکۆکان پرسیاری ئەوە بکەم یەعنی بۆ نموونە ئێمە کۆمەڵێک زانکۆی ئەهلی باشمان هەیە یەعنی لەم چەند ساڵەی ڕابردوودا بە لێشاو زانکۆ کراوەتەوە ئەو سیستمەی کە لە زانکۆی سلێمانی کە زانکۆیەکی حکومیە پەیڕەو دەکرێت تا چەند جیاوازە لەو سیستمەی کە لە زانکۆیەکی ئەهلی هەیە یەعنی جیاوازیەکە ئەوەندە زۆرە بۆ نموونە یەعنی قوتابیەک وا لێ بکات کە بچێتە زانکۆیەکی ئەهلی بخوێنێت؟ نەخێر سیستمی خوێندن، سیستمی پرۆگرامی خوێندن لە زۆربەی زانکۆکانی جیهانیشا وایە، لە کوردستانیش وایە، لە وڵاتانی دەوروپشتیش وایە، تەنها یەک سیستم خوێندن نییە، چەندین سیستمی خوێندن هەیە، سیستمی خوێندنی ئەمریکی هەیە، سیستمی خوێندنی ئەوروپی هەیە، سیستمی خوێندنی ئەنواعی تر هەیە کە ئەخوێنرێ لە دنیایا، بەڵام ئەو سیستمە پێشکەوتوانەی کە ئێستا ئیشی لەسەر ئەکرێ ئەو سیستمەیە کە لە ئەوروپاوە ئێستا بەرەو هەموو وڵاتانی دنیا پانزە ساڵ لەمەو پێش ئەوان دەستیان پێکردووە. باشە. ئێمە ئێستا دەستمان پێکردووە و feedback ێکی باشمان وەرگرتووە و خوێندکار و مامۆستایان. ڕەئیان باشە لەسەر ئەم سیستمە و هیوادارین ئەم سیستمە ببێتە مەنهەجێ بۆ هەموو زانکۆکانی کوردستان و زانکۆ ئالیەکانیش هەوڵەدەن کە بە هەمان سیستمی پێشکەوتوو چونکە ئەوان زیاتر زانکۆیەکی ئەهلین بۆیە هەوڵەیەن باشترین سیستم جێبەجێ بکەن. دکتۆر بە دیاریکراوی دەمەوێت پێم بڵێیت ئەو سیستمەی کە لە زانکۆی سلێمانی پەیڕەو دەکرێت بە نموونە یەعنی لە چی وڵاتێکەوە نزیکە یەعنی سوود لە ئەزموونی چی وڵاتێک وەرگیراوە؟ ئەم سیستمەی کە ئێمە وتم لە ئەوروپیە سیستمەکە لە 46 وڵاتی ئەوروپا یانی سیستمی وڵاتێکی تایبەت نییە Bologna Process پرۆسەی خوێندنە کە تیایە لەم سیستمەیە خوێندکار وەکو جەنابت باست کرد سێنتەرە ڕوونە. و هەموو شتەکان بە یەکەی خوێندنەکەی بە سیستمی ECTS ە و هەمان ئەو یەکە وەحدانی کە وەریەگرن لەگەڵ خوێندکارێکە زیاتر بۆ mobility یە واتە وا لە خوێندکارەکە ئەتوانێت خوێندکارێکی زانکۆی سلێمانی لێرە کۆرسێ تەواو کا کۆرسێکی تری لە ئەوروپا تەواو کا لە زانکۆیەکی تر تەواو کا مامۆستایەک ئەتوانێ لەوێ دەرس بڵێتەوە هەمان مامۆستا. کەواتە ئەو چەق بەستوویە لە بواری خوێندن نایەڵێ. ئەو بالزبط بەرەو ئەوە ئەڕوا کە ئەمە بەرەو کراونەوەیەکی گەورەیە بە لە بەردەم مامۆستایان و خوێندکارانی زانکۆکانمان کە تێکەڵ بە جیهانی دەرەوە و ئەوە بن کە international student یش یانی خوێندکارانی دەرەوە بێن لە لای ئێمە بخوێنن و خوێندکارانی ئێمەش بچن لە وڵاتانی تر بخوێنن. هەماهەنگی و contact تان لەگەڵ زانکۆ ئەهلیەکان چۆنە؟ یەعنی توانیوتانە سوود لە ئەزموون و شارەزایی یەکتر وەربگرن بۆ بە دڵنیاییەوە بەرەو پێشبردنی کەرتی خوێندن؟ بە دڵنیاییەوە زانکۆ ئەهلیەکان لە کاتی ئێستادا بە تەواوی پشت دەبەستن بە زانکۆ حکومیەکان بە تایبەتی زانکۆ کۆنەکان و زانکۆی سلێمانی و زانکۆی سەڵاحەدین و زانکۆی دهۆک ئەگەر ئەو زانکۆیانە نەبێ ئەوان بەڕاستی ئەو مامۆستا پێویستەیان نییە بۆ جێبەجێکردنی بۆیە پەیوەندیەکی باشمان هەیە هەم لە ڕووی مەنهەجەکەیانەوە ئێمە ئاگادارین ئەوان چی ئەخوێنن هەم مامۆستاکانیشمان تێکەڵن کە ئەو مامۆستای کە لە زانکۆی سلێمانی دەرس دەڵێتەوە لە زانکۆیەکی ئەهلیشا دەرس دەڵێتەوە لەبەرەوە سیستمەکان زۆر نزیکن. کەواتە دەمەوێت لە یەک گێڕدا پێم بڵێیت زانکۆ ئەهلیەکان توانیویانە چی بخەنە سەر زیادەیەک بۆ خوێندنی باڵا یانی توانیویان چی بکەن؟ زانکۆ ئەهلیەکان زانکۆی زانکۆیەکن کە دروست بوون بۆ زیاتر بۆ ئیستیعاب کردنی خوێندکارانە کە ئێمە ژمارەیەکی زۆر خوێندکار لە پۆلی دوانزەوە دێت و لە ڕووی توانا و ئاستی زانکۆکانی ئەهلیەوە جیاوازن زانکۆیان هەیە لە ئاستی زانکۆ حکومیەکان حکومیەکاندایە هەندێکشیان هەیە بڵێن هەوڵەیە کە ئاستی خۆی بەرز کات. ڕوونە. دەگەڕێمەوە سەر بابەتی ranking ی زانکۆکان. لە ماوەی ڕابردوو کۆمەڵێک ڕیزبەندی بڵاوکراوە لە ناو زانکۆکان و تەنانەت جۆرێک لە کاردانەوەیشی لە نێوان مامۆستایانی زانکۆ و شارەزایان دروست کرد. ئەو ranking ەی کە دەکرێت بۆ هەر زانکۆیەک لەسەر چ بنەمایەک دەکرێت؟ زانکۆ زانکۆکانی کوردستان سیستمێکیان هەیە تەبعەن لیژنەیەک هەیە لە وەزارەتی خوێندنی باڵا دروست بووە لەسەر 46 خاڵە. ئەوانە زیاتر پەیوەندیان هەیە بە یەکەم quality خوێندن دووەم quality توێژینەوە کە ئەمانە هەر یەکە و خاڵی تری لێ بێتەوە خاڵێکی تر ژینگەی خوێندنە ئایا لەو ژینگەی کە خوێندکارتیایەتی خاڵێکی تر ژمارەی خوێندکارە ژمارەی مامۆستایە ئەمانە کۆمەڵێ بنەمان کە لە دنیاە لە هەموو ranking ە جیهانیەکانە ئەم خاڵانە ئەکەن بە بنەما دیارە زۆرترین خاڵ بەر توێژینەوەی زانستی و هەروەها citation و ئەم بابەتە ئەکەوێت کە پەیوەندی بە quality assurance ەوە هەیە. زانکۆی سلێمانی لەو ڕاپرسیەی کە کرا وەکو ڕیزبەندی زانکۆکان چەنەم ڕیزبەندی داگیر کردبوو؟ گروپی یەک لە گروپی یەکەما بوو. لەبەرئەوەی بە زانکۆ دابەش نەکراوە ranking ی کوردستان بە گروپە بەڵێ زانکۆی سلێمانی لەگەڵ مەسەلەن زانکۆی سەڵاحەدین لەگەڵ چەند زانکۆیەکی کە چوار زانکۆن لە یەک rank ان. باشە لایەنی کارگێڕی و بابەتی دارایی زانکۆکان بۆی کە سەربەخۆ بێت تا چەند گرنگە بۆ بەرەوپێشبردنی ئاستی خوێندن یعنی بە تایبەتی ئێستا کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان گرنگی تەواوی بە بواری خوێندنی باڵا داوە ئێوە بۆ خۆتان پێتان وایە کە ئەگەر زانکۆیەک لایەنە کارگێڕیەکەی و لایەنە دارایەکەی سەربەخۆ بێت بتوانێت هەنگاوی زیاتر بنێت؟ بەڵێ وەکو پێم وتی ئێمە لە چوار ساڵی ڕابردووە باشە. ئەو ئاستە بەرزەی کە بەهۆی بوونی قەیرانەوە ئەو ئاستە بەرزەی زانکۆی سلێمانی تۆماری کرد کە 10,000 زانکۆی جیهان تێپەڕێنێ و پێشیان بکەوێ پەیوەندی هەبوو بەوە کە لە ساڵی 2016 ئەنجومەنی وەزیران لەو کاتەدا بڕیاری 86 ی دەرکرد ئەو بڕیارە نیمچە سەربەخۆیەکی یا بە زانکۆکان لە ڕووی داراییەوە کە خۆیان ئەو پارەیەی هەیانە بتوانن بەکاری بێننەوە بۆ پێداویستیەکانی خوێندکاران و مامۆستایان. دیارە ئەمە ئێمە لە چوار ساڵا ئەم پرۆسەیەمان جێبەجێ کرد و ئاست شتێکی زۆر زۆر باش بوو وای کرد زانکۆکان زۆربەی زانکۆکانی کوردستان لە 10,000 زانکۆ زیاتریش تێپەڕێن. بەڵام ئەم ساڵ بڕیارێ دەرچووە ئەم کە گوایە هەموو داهاتەکان بگەڕێتەوە بۆ حکومەت و ئەو سەربەخۆیە دارایە لە زانکۆکانە نەمێنێ. بەڕاستی ئەمە کێشەیەکی دارایی بۆ زانکۆکان دروست دەکا. هەر لێرەوە داوا لە سەرۆکی حکومەت و هەرێمی کوردستان و جێگری سەرۆکی حکومەت و وەزیری خوێندنی باڵا وەزیری دارایی یەکەم کە ئەو بڕیارە جارێکی کە بگەڕێتەوە بڕیاری 86 و وا بکەین لە سا هەفتای داهاتێک کە خۆمان بەکارمان هێنا لە ژێر ڕێنمایە دارایەکانی وەزارەتی داراییە ئێمە خۆمان زانکۆکان سەرفی بکەین و لە ژێر سەڵاحیەتی سەرۆکی زانکۆ بێ لەبەرئەوەی زانکۆ شوێنێکە کە دایمەن هەمیشە پێویستی بە پارەیە نەک پەیداکردنی پارە بێ و هەروەها ئەو سەرچاوە دارایی کە زانکۆکانیش هەیانە هەموو پارەی خوێندکارە و پێویستە ئەو پارەی خوێندکارە بۆ خوێندکارەکە سەرف بکرێتەوە. ناکرێ خوێندکارێک کە 10 ملیۆنە دا لە کۆلێجی پزیشکی ئەو ژینگەی تیا خوێنێ لە زستانە گەرم نەبێ لە هاوینە سار نەبێ پێداویستیەکانی خوێندنی بۆ دابین نەکرێ پێی و ببێتە مەرکەزی کە ئەمە تۆزێ ڕۆتینات زیاکە بۆیە هیوادارین کە ئەو بڕیارە جارێکیکە بگەڕێتەوە لە ڕووی کارگێڕیەوە خۆتان ئەزانن ئێمە کۆمەڵێ ڕێنمایی هەیە زانکۆکان لە ژێریا لە ژێر ئەو ئەینایە ڕوون تا ڕادەیەک زانکۆکان دەستیان کراوە لە ڕووی داراییەوە. لەسەر بابەتە دارایەکە ئەین دەمەوێت زیاتر زانیاری وەربگرم بۆ نمونە ئێوە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد کە داواکاری لە وەزیری خوێندنی باڵا سەرۆکی حکومەت ئەم داواکاریە تەنها بەسە یاخود نەخێر دەبێ ئێوە وەکو سەرۆکی زانکۆ وەک تیمێکی هاوبەش لەگەڵ زانکۆکانی دیکەدا یانی پرۆژەیەکی هاوبەشتان هەبێ بۆ ئەوەی کە بەڵێ فعلەن پێویستە دەبێت زانکۆ لایەنە دارایەکەی سەربەخۆ بێت. بە دڵنیاییەوە ئێمە لە ڕێگەی جەنابی وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و پشتگیرییەکی تەواوی داواکاری هەموو زانکۆکانی کوردستانی کردووە و بڕیارەکە بەرز کراوەتەوە بۆ ئەنجومەنی وەزیران و تەنها مسادەقەی ماوە و ئینشاڵا ئێمە گەشبینین کە ئەو بڕیارەی کە وەزارەتی خوێندنی باڵا پشتگیری لە زانکۆکان کردووە لە ئەنجومەنی وەزیران پشتگیری دەکرێت. زۆر جار باسی ئەوە دەکرێت کە هاتنی وەزیرێک و دەستبەکاربوونی وەزیرێکی دیکە و ڕۆشتنی وەزیرێکی دی هاتنی وەزیرێکی دیکە بۆ خۆی یەکێک بووە لەو گرفتە سەرەکیانەی کە لە ماوەی ڕابردوودا زانکۆ نەیتوانیوە خاوەنی پلانێکی ستراتیژی دوورمەودا بێت. یانی ئەم بابەتە وایە؟ یانی هاتنی وەزیرەکان هیچ ڕۆڵێکی هەبووە لە جۆرێک لە جۆرەکان بۆ ئەوەی کە ئەم سیستمەی کە لە ساڵی ڕابردوودا پەیڕەو کراوە لەم ساڵدا بە تەواوی یانی کۆتایی پێ بهێنرێت؟ نەخێر ئەوە خاڵێکی زۆر گرنگە، تەنها شوێن وەزارەتی خوێندنی باڵایە کە لەسەر پلاندانان و لەسەر ئەوە ئەڕوا کە هەر گۆڕانکاری و بڕیارێک لە کۆندا دەرچووبێ وەزیری تازەیش بە هەمان شێوە لەسەری دەڕوا. ئێستا ئێمە ئەم سیستمی بۆڵۆنیایە بڕیارەکە هی ساڵی 2017 یە بەڵام لە ئێستایشا لەسەری بەردەوامین. کۆمەڵێ ڕیفۆرمی تر کراوە بە هەمان شێوە ئەمانە سیستمن هی وەزارەتە نەک هی وەزیرێ و هەموو وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکان پێوەی هێنین. پێوەی پابەندن. پابەندن. باشە لایەنێکی دیکە هەر دەمەوێت بۆچوون بزانم بابەتی دانانی سەرۆک بەشەکان ڕاگری کۆلێژەکان بەوەی کە ئەوەی کە من زانیاری بێ لای من بەوەی کە هەندێک جار یەعنی بابەتی شەخسی و حیزبی تێکەڵ دەکرێت لە زانکۆی سلێمانی ئەم بابەتە بەرچاوە ڕوشتی وا ڕوویداوە؟ نا بە هیچ شێوەیە لە زانکۆی سلێمانی خۆتان ئەزانن تاقە وەزارەت وەزارەتی خوێندنی باڵایە کە پێشکەشکردنی پۆست باشە. لە ڕێگەی سیڤیەوەیە نەک هەر لە زانکۆی سلێمانی لە هەموو زانکۆکانی کوردستان و لە ناو وەزارەتیشا لە ڕێگەی سیڤیەوەیە و بۆ ماوەیەکی دیاریکراو وەزارەتی خوێندنی باڵا ئەو پۆستانە لە ڕێگەی سایتی فەڕمی وەزارەتەوە بانگهێشتی بۆ کاڵێ ئەم پۆستەمان بەتاڵە هەموو کەس بۆی هەیە کە ئەو مەرجانەی تیابێ CV تەقدیمی ئەو پۆستە بکا پاشان لیژنەیەکی بۆ دانرێ ئەو لیژنەیە بە ڕەئی لیژنەکە نییە فۆرمی لەبەردەسایە ئەو فۆرمەی کە لەبەردەسیایەتی خاڵی تیا دانراوە و لەسەر ئەو خاڵبەندییە بەرزەکرێتەوە یەکەم و دووەم و سێهەم کەس و چوارەم. مەرجەکان زیاتر چین بۆ ئەوەی کە بۆ مەرج زیاتر تەمەنە مەسەلەن خزمەتی ڕاژەی زانکۆییە، توێژینەوەی زانستییە، بواری کارگێڕییە چی ئیشی کردووە، باشە. ئەو مەرجانەن کە بۆ کەسێک کە لە پۆستە پێویستی پێی بێ ئەو مەرجانە دانراون. بەڵام خۆ دەبێت سەرۆکی زانکۆکان لایەنی ئیداری زانکۆ خۆ دەبێت حەتمەن پێشنیار و سەرنجی هەبێت لەسەر دانانی کەسێک بۆ ئەو پۆستە کە ئایا بەڵێ سەرۆکی گونجاوە زانکۆ لە یاخود نا. لیژنەکایە، ئەندامە لەو لیژنەیە. باشە یانی وەکو پێویست گوێ گیراوە لە ڕاو بۆچونی ئێوە؟ بە دڵنیاییەوە ئەوەی ئێمە بەرزیەکەینەوە ئەو ڕا ئەو ئەوەی ئەو لیژنەیە بەرزیەکاتەوە. بڕیار لەوە دەدرێت. بابەتێکی دیکە نەمانی خوێندنی ئێواران بووە لە بەشێک لە کۆلێژەکانی زانکۆ لە ماوەی ئەمساڵدا، پێم وابێت ئەگەر هەڵە نەبم، بۆچی ئەم بەشانە کەم کراوەتەوە؟ ئەو بڕیارە هی ئەمساڵ نییە، هی ساڵی پارە. لە ساڵی پار وەزارەتی خوێندنی باڵا لە ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا بڕیار درا کە پێویست ناکا کۆلێجە زانستییەکان ئێوارانیان هەبێ، لەبەرئەوەی خۆیان ئۆتۆماتیکی دەوامیان هەتا چوار و پێنج ئێوارەیە، ناکرێ کۆلێجێ دەوامەکەی ئەوەندە دوور و درێژ بێ، موختەبەراتیان هەیە کە دەوام تیایانا ئێوارانی هەبێ و لە هیچ دنیایا نییە ئەمە لە کۆلێج زانستیەکانا دەوامی تۆ بۆ خۆت لەگەڵ ئەو بڕیارەدا بوویت پێت باش بوو؟ بەڵێ بە دڵنیایەوە من دەنگم بۆیە لە ئەنجومەنی وەزارەت کە کۆلێجە زانستیەکان ئێوارانیان نەبێ. ئەی بۆ نمونە ئەگەر قوتابیەک بیەوێ مامۆستایەک فەرمانبەرێک بیەوێ دووبارە بخوێنێتەوە لە ئێواران ئەو کات یانی دە کۆلێجی تر هەیە تیایا بخوێنێ کۆلێجە زانستیەکان بەس دەنا ئەو کۆلێجانەی کە مرۆڤایەتین یا بڵێن زانستە مرۆڤایەتیەکان یاسا زمان زۆر کۆلێجی ترمان هەیە لەوە پەروەردە پەروەردەی بنەڕەت کۆلێجی هونەر کۆلێجی ئەم کۆلێجانە هەمووی ئێوارانیان هەیە توانن لەو بەشانە پەرە بخوێنن. بۆ ئەمساڵ زانکۆی سلێمانی چەند قوتابی وەرگرتووە بەدەر لە سیستمی parallel؟ نزیکەی 6000 خوێندکارمان وەرگرتووە بە parallel ەوە نزیکی 5000. ئەی ئەوانەی کە بۆ نموونە بە جۆرێک لە جۆرەکان لە دەرچووی ساڵانی ڕابردوون بەڵام نمرەکان ڕێگایان پێ نادا بۆ ئەو بەش و کۆلێژانەی کە خۆی دەیەوێت لێی بخوێنێت یانی چی کراوە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە بەتایبەتی یانی چەند کابینەیەکە یانی ئەم کێشەیە هەر دووبارە دەبێتەوە؟ ئەزانی چۆنە لە زانکۆکانان دەرەجەی تەحدید کراوە تا 60 وەرەگیرێ ئەتوان بچنە زانکۆ پۆلیتەکنیکەکان یانی تەنانەت دەرەجە نابێتە هین. ڕەنگە ئەو کاتە باری دارایەکەی هاوکاری نەبێت. هەر کەسێک گەر تەمەنەکەی تێپەڕ بووبێ. باشە. یا هی خریجی کۆنە بێ ئەبێ بە شێوەی parallel بێتەوە. بەڵام نەدەبوو حکومەت بۆ نمونە لایەنی خوێندنی باڵا بەرنامەیشی بۆ ئەم بۆ ئەم بابەتە هەبوایە بۆ ئەوەی کە قوتابی تووشی ئەم مەلەلە نەکات لە چەند ساڵ دەخوێنێت و دواتر بەبێ ئەنجام بچێتە ماڵەوە دابنیشێت؟ یانی پرسیارەکە تێناگەم مەبەستت لە دەست نەکەوتنی هەلی کارە؟ مەبەستم نا نا مەبەستم ئەوەیە کە بۆ نمونە قوتابیەک نمرەکەی بایی ئەوە نییە کە لە کۆلێژێکی حکومی بخوێنێت لە زانکۆیەکدا. بەڵێ. یانی نەدەبوو خوێندنی باڵا بەرنامەیەکیشی هەبوایە بۆ ئەم بابەتە لەبەر ئەوەی کە لە ئەگەری وەرنەگرتنی لە بەشێکدا بچێتە بەشێکی دیکە یان لە شوێنێک. پرسیارەکەت وازحە تێگەیشتم. ئەو کردنەوەی ئەو زانکۆ ئەهلیانە وەکو پێشتر ئاماژەم پێ کرد باشە. بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییە بوو لەبەرئەوەی ئەو زانکۆ حکومیانە توانای ئەوەیان نەبوو ئیستیعابی ئەو هەموو خوێندکارانە بکا کە لە پەروەردەوە دێن بۆیە پەنایان بردە بەر ئەهلی، ئەهلیش بە خواستی خۆی ئەچێ خوێندکارەکە. یانی ئەوە نییە خوێندکار ئێمە لە پۆلی شەشە ئەگەر دەرەجەی 60 نەهێنێ لە زانکۆی حکومی بڵێن لە زانکۆی حکومیەکان بێجگە لە پۆلیتەکنیکان وەرناگیرێ ئەو کاتە ئەچێتە پۆلیتەکنیکەکان. ڕوونە. پۆلیتەکنیکەکانیش وەرنەگیرا ئینجا ئەچێتە ئەهلی. بۆیە لەبەرئەوە وەزارەت بەرنامەیەکی زۆر جوانی هەیە بە هیچ شێوەیەک هیچ کەسێ مەحروم ناکا لە خوێندن. دەگەڕێمەوە سەر ئاستی زانکۆکان. ساڵانە پێم وابێت کۆنفرانسی زانستی زانکۆکان هەیە کە دەبەسترێت. ئەم کۆنفرانسانە بە نەتیجە توانیوێتی زانکۆ لە جۆرێک لە چەق بەستووی ڕزگار کات و بۆ نمونە پلان و بەرنامەی ئێوە چییە بۆ ئەوەی کە ئەو دۆخەی کە ئێستا زانکۆی پێدا تێپەڕ دەبێت بە باش بە خراپ ببێتە ئاستێکی باشتر؟ هەمیشە ئێمە وەک ئەنجومەنی زانکۆ وەک زانکۆی سلێمانی سەرۆکایەتی تموحمان ئەوەیە کە هەمیشە زانکۆ بەرەو باشتر بەرین. ئەویش بە پێی بەرنامەیەکی داڕێژراو کە ئەنجومەنی زانکۆ دایەنێ، ئەو بڕیارانە بریتین لەوە کە ئێمە زیاتر هەوڵی پەیوەندی ئەکادیمی بن وەکو پێشتر باسم کرد لەگەڵ زانکۆکانی ترا، ئەنجامدانی سیمینار و کۆنفرانس لەگەڵ هی نێودەوڵەتی لەگەڵ زانکۆ پێشکەوتووەکانا، سوود وەرگرتنی مامۆستایانمان لە خول و ڕاهێنانەکان و هەروەها ئاڵوگۆڕی خوێندکاران لە بەینی خوێندکارانی ئێرە و خوێندکارانی دەرەوە و وەرگرتنی خوێندکارانی international student کە واتە خوێندکارانی دەرەوە کە ئێمە لە ئێستادا چەند کورسیەک ئیعلان ئەکەین بۆ ئەوەی خوێندکارانی دەرەوە بتوانن لە زانکۆی سلێمانی ئەمانە وا ئەکەن بە گشتی کە ئاستی زانکۆکان هەمیشە بەرەو پێشەوە بڕۆ لە ranking. باشە دەربارەی دەرماڵەی قوتابیانیش دەمەوێت بۆچوون بزانم چونکە بەشێکی زۆری پرسیارەکان کە بۆم ناتووە پرسیار دەکەن کە بابەتی خەرجکردنی دەرماڵەی قوتابیان بە کوێ گەیشتووە چاوەڕوان دەکرێت لە ئایندەیەکی نزیکدا ئەم دەرماڵەیە بگەڕێتەوە بۆ قوتابیان؟ نا ئەو بابەتە پەیوەندی بە زانکۆ و وەزارەتیشەوە نییە، ئەوە بابەتێکە پەیوەندی بە تەخسیساتی مالی وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانەوە هەیە، تا ئێستا هیچ شتێ لەسەر ئەو بابەتە ئێمە زانیاریمان نییە. بە باش بە خراپ تەداخول ناکەن لەم بابەتە ئێوە؟ ئێمە ئەنجومەنی زانکۆ نووسراومان بەرز کردووەتەوە، باشە. داواکاری خوێندکارانمان بەرز کردووەتەوە و وەزارەتیش ئەڵێ لە ئەبێت ئەنجومەنی وەزیران بودجەی تایبەتی بۆ تەخسیس بکات. باشە. پەیوەندی بە زانکۆ و وەزارەتەوە نییە. وەک دوایین پرسیار یانی لەم تەوەرەدا چیت هەیە پێشنیار سەرنجێک وەڵامی شتێک کە بتەوێت بیڵێت و نەتوتبێت؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئێوە زۆر سوپاس بۆ تەلەڤیزیۆنی سلێمانی ئەوەی کە هەمە هیوادارم کە ئەم ساڵی خوێندن کە هەنگاوە نێن بەرەو پەیڕەو و پرۆگرامێکی خوێندنی تازە خوێندکاران و مامۆستایان هەوڵ بدەن کە لە ئەم سیستمە ڕەنگە لە بیدایەتیا هەندێک کەموکوڕی هەبێ بەڵام بە دڵنیایەوە هەموو ئیشێکە لە بیدایەتەوە دەست پێ ئەکەی تۆزێ قورسە بەڵام لە داهاتووە ئیشاڵا ئەبێ بە سیستمێکی پێشکەوتوو و ئێمەش هیچمان کەمتر نابێ لە زانکۆکانی تر. وەک دوایین پرسیار لە ماوەی یەک دێڕدا پێم بڵێیت ئەم سیستمەی کە پەیڕەو دەکرێت بڕیارە پەیڕەو بکرێت چەندێکی پێویستە بۆ ئەوەی نەتیجەکەی بە ڕوونی دەستی ئێوە بکەوێت؟ چەند چی پێویستە؟ چەندێک کاتی پێویستە بۆ ئەوەی کە نەتیجەکەی بە ڕوونی بە دەستی ئێوە بگات کە ئایا سیستمێکی باش بووە، سەرکەوتوو بووە، سەرکەوتوو نەبووە؟ ئێمە لە ساڵی داهاتوو ئەتوانین ئەوە بڵێین کە سیستمێکی سەرکەوتوو بووە یان نا. زۆر سپاس بۆ دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی سپاس بۆ ئەم دیدارە تایبەتە. زۆر سپاس بۆ ئێوە. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و دیدارێکی دیکە شاد و بەختەوەر بن.